کردم ظلمت لێ کردم کوڕ پوورەکەم ظلمت لە کچێ کرد کە لە دایکێکی مردوو هاتۆتە دنیاوە ظلمت لە کچێ کرد کە ڕوخسارە پووری بوو ظلمت لە کچێ کرد کە ڕوخسارە بوو بە دایکی حەقی واکەمەوە نا من حەقی بۆ واکەمەوە هەر ئێساو هەر بەم جلە سپیانەوە لەسەر مێزی مارەکردن تاکسیەک بانگەکەم ئەڕۆم و دەرگا لەسەر خۆم داخەم توش بۆ خۆت هەر لێرە بوەستە و بیر لەو زوڵمە بکەرەوە کە کردێت ظلم بە ظلم وەڵامە دێتەوە کچە خاڵەکەم ها کچەکەی ڕوخسارە خان هەتیوی بە خێوکار ژنی ناو ژنان بووکی ڕەنگڕازەکان بە ئەوپەڕی باشی و ژن بوونیەوە کەسێک کە گوێ لە دەردەڵەکانی دایکم گرت لە کاتێک هەموو کەسێک وازی لێ هێنا بوو کچەکەی ئێستا ظلم بە ظلم وەڵامە داتەوە قسەی خەڵکی بخەرە لاوە چی بە دایکی بێبەش دەڵێیت کەواتە لێم خۆشە